بەڵێ. چۆنی؟ باشی شکور. بەخێر بێیتەوە یاخوا. سەلامەتی. یاڕەبی ماشەڵڵا لێ بێ. بەو خوا تا بێی گەنجە بیتەوە سوور و سپی جوانە بی. ئەی جا خۆ قابیلە من خۆ خەڵقێ فەریقانیم خەڵقی ئەم شارەم هەروا سوور و سپی نەبوو. ئەڵێم ئەوە لە کوێ بووی؟ لە بازاڕ بوو. ئەوە چیو کڕیوە دەی با سەیری کەم. وەڵا هێلکەیە دە ئەوە دەبێ با هێلکەیە سەیرێکی بکەم. نا نا بۆ سەیرکردنی. دە تۆ بێنە بێ قەزابی. هێلکەیە با. کورە ماڵا بێ کەی هێلکەیە ئەوە تەماتەیە. ئێ باشە چیە با تەماتە. هیچ ئەڵێم بزانم چی ترت کڕیوە. شووتیە شووتیە لە چی لێمە. ئەی ئەوەیان چیە؟ ئەوە شووتیە شووتی. کورە بێ قەزا بێ کەی شووتیە شووتی چۆن ئەخرێتەوە زەرفەوە دە تۆ با ئەڵێم بە ما. گوێ بگرە بۆیە ئەو پرسیارانەشم کرد ئەڵێم ئێوارە پیاوەکەی منیش ئەچێ بۆ بازاڕ و ئەو دەوروبەرە بزانم تۆ چی کوڕە پیر لەم بۆ بکەڵێ. ئێ باشە قابیلە پیاوەکە بازاڕی نەدیوە دەبا بچێ چیتان بۆ کرد بۆتان بکڕێ جا بۆ ئەمیش مەکە بە سەیارەکە دە لە تۆ سەیاری وەرە ماڵەکە مەڕۆ. وت هی خزمەکەمان چۆن تەقلیدی لیا لە ئەزمەڕ بۆ؟ ماڵی بە قوڕ ئێ ئەوە قسەیەکە ئەو نەدیە لە خەڵکەڵی تۆ عەیب ناکەی شورەیی نییە تەعقیب و مراقەبەی خەڵکەکەی من چاوم چی پیسە؟ ئەرە وەڵا چاوت پیسە و زۆر بە باشیش پیسە. ئا وەرە وەرە دە تۆ بزانم چی تیا ئەی یەڕە خۆ نەیەت بزانم چی تیایە بۆ خوا چاوی چڵکن کاری تێکرد شکور ئاهی من کەوت. ڕەیاڵە حاجی وە چیە و دەنگە دەبێ حاجی وە کەوتی و چاو پیس لەبەر دەرگا بوو دیسانەوە. طبعا یەڵێ یەڵێ ئیسراحەت بکەین نایەڵێ ئیسراحەت بکەین کەسیش خۆی نازانێ چیە کەو چی ناکا کەس ئاگای لێ نیە بەس یەک دەنک نایەڵێ ڕۆژ لە ئیسراحەت کۆڵانە تاقیبی ماڵانەکە یەک دەقەی نایەڵێ ئیسراحەت ئاز عەزێت نەگەی وەڵاهی ئەمەم تۆزە پێشێت. دەخۆ ژورەوە. کاک کەمال کاک کەمال چۆنی چۆنی باش باشی لە چێ لە چیە ماڵ ئەحواڵ مناڵ چۆنە وەڵا باشن تۆ لە وە چێ دیار نیت ئەی دوێنێ ئێوارە یەکتریمان نەدی ڕازەکەی داوای لێبوردنەکەم و سا مەوعیدەکەم هەیە ئەبێ بڕۆم کاک کەمال تخوا جان پرسیارێ ئەوە فەرموو دوێنێ شەو میوانتانە بوو دوێنێ شەو کوا با کورە چی بێ قەزابی خۆ کۆڵانەکەمی سەیارەی مۆنیکا و نازانم ئۆپڵ و ڕێگا نەبوو کەسێ بێرە بەر ماڵی ئێمە و سەیارە ئەرە وەڵا وایە ڕازەکەی ئەحمەی برام لێوە بوو ئەزانی چی سەعات بکەم چەند ڕۆشتنەوە ئەوەش ئەزانیت ئەرە وەڵا پێنج ویست بۆ دوانزە ئافەرم ئێ باجی خەتەر هین عەفو باجی خەتەر جان چیتر هیچ ئاگاشم لێ بوو کە چووی تەکسیشت بۆ هێنان. ئاگاشی لێ ئێ ئۆپڵ ئۆپڵ و شتانە بۆچی ئێ وەستابوون. وەڵای ترۆیان خۆ دەزانی نا. دە تۆ یارمەتیم بە مەوعیدێکم هەیە بێ بگەمە ئەوێ بە یەک قوربانێ بم. پرسیاری ترت لێ کەم. ئاخ تۆ گوێ بگرە گەر ئیزنم بەی بە قوربانم مەوعیدێکم هەیە بگەمە ئەوێ. یەک پرسیاری ترت دە لێ تۆ گوێ کەم. بگرە ئەزانی باجی ئەختەر جان بۆ وەختێکی تر خۆ سەلامە بی بێوەی بیا کوا وەختمان زۆرە یەمۆ بۆ لات باشە ئیسا ڕۆم یەمۆ لێ. باش خوا بە حافیزت. قوربانت بم باش. ئاوەرە پێشەوە بزانم وەرە بەدە بیان بە سایەکە پێ بکەم بزانم چی کرد چیە زانی چی خوێنوە چی نەخوێنوە. ئەڵێ ئۆ کارەبا بڕا چی بڵێم نەوەڵا هیچ مەڵێ تەواو هەڵیگرە بۆ سبەی شەو تەتەڵە میرانە با تۆ واز لەوە بێنە مە قسەم لای وزبا وزبا با تۆ بزانم ئەم کوڕە چی خوێن سبەینێ ئیمتیحانە مامۆستا پێ دوو سبەینێ ئیمتیحانە ئەم کوڕە هیچ نازانێ سنفا ئێ فێر نابێ خۆ بە زۆر نی نا فێرە بێ قسەی زیا مەکە تۆ ئەو تۆ نیت سعی پێ بکە ئێ بۆ نایزانی بۆ تۆ قسە مەکە وزبە مردوو مرێ سبەینێ دوێنێ ئەو ڕۆژکە ئیمتیحان بووی چۆن بووی باش بووی باشە سێ و حەوت چەنەکە ئێ خۆم دەکا بێم وزباتی مردوو مرێ لە وزبە لە وزبە گەورە بچوکی نەما لەم ماڵە ئێ پێنج و پێنج چەنەکە پێ مەکەنە پێ دەڵێم بزانە با باوکی قسە لەگەڵەکە سبەینێ لای مامۆستاش وا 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 جواب ئەیتەوە. دڵبەرە قسەکانی پرسیارەکانی تێگەیشتی ئێستا هەموو شتەکە دەرسەکان لەبەرەکەیت و لە دواییتەوە بۆ لام باشە بگرە سایم بێگردۆ دوێ دەستمان پێ کردە توخوا کە من ئەڵێم ئەڕۆم کە ئەڵێم ئەڕۆم ئێ باشە ئاخر ئەمە چییە شافیق شاف شەفیق. بەڵێ حاجیەوە هاتم ئەوە چییە ها ها واوەکەتە ئەڵێی چی؟ ئاوەکەشە بە سەعاتێکە داوە. ئەی چی بکەم هەر خەریکی ئاوگرتنی ئەمە وەزعە ڕۆژێ سەعات سێ شەوێتەوە ڕۆژێ سەعات دوانزەیەتەوە مە کەی وەزعە؟ ڕەحمەت لێ بێ. ڕاستەکا وەزع نییە ئاو نەبێ. ئەمە مەمنوعە مەمنوعە ڕێن ماتۆر نییە بە شەرەفم ماڵی وا سێ ماتۆر دایبس. ئەی چی بکەن؟ ڕاستەکا. ئێ وەزعە وا. بەگی قوسیل ئاوێتەوانیە هیچ شوێنێکم بۆ ناکرێ ڕۆژێ ئاوێتەوە ئەڵێی جەژنە بێ خەریک بی. باوە دە تۆش باوە. ئاگات لە ئاوەکە بێ. باوە کە ئاو هەبێت خەڵک بۆ مزەخە دانێت. بەڵێ. ئێتا کە ئاو ئاو نییە خەڵک مزەخەی لێیە باوە جی. باشە تۆ قسەی زیاد ئاو نە. ئێستا ئەمە ئاخیر قەراری یاوە کە بڕوا کچێ ئافرەت بۆ خاتری خوا بۆ خاتری پێغەمبەر بر لەم پیریا حەیا و شەرەفم مەبەن بۆ بابە بۆ خاتری خوا. خانم بۆ کڕێ چی لە کەمالی براو زیاترە مەحموو هاچکی بۆ کڕی وا لە خاریج. کورە بابە من دەمی چەکەنەیە ئەمە ئافرەت زیاد فێرم نەکرد. ڕاوەستە ڕاوەستە. نابێ دوو قسە چی بکەم. لەو ئافرەتەیەکەن کە دە ڕۆژە مارەتان تو با پێ بڵێم باوە گیان بە نسبەت ناسکەوە هەفتەیە مالێ لێرە هەفتەیە لە ماڵی باوکی. کورە کوڕی شیرینم ئەمە دوو برای هەیە ئێ ئەم ئافرەتەی کە هێناتە ناسکە خان بوو قوربانی ناسکە ئەو گەگەر بۆ منی خۆمە سووتێنم خۆمە کوژم شێت شێت بوو ئەمە دوو برا هەیە بە شەرەفم پێرە ڕۆشتووی جاخری بوتڵەکەم تێگری. حەدی چییە حەدی چییە تێدەگری باوکم ئەی کە بۆ تۆ من پیاو ڕۆشتی دان چیم لێکە بۆ من پیاو نیم حەدی چییە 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 کە چی هیچیان کردووە حەفلە لە نادی بۆ کەم لە دەورێ گەڕم تۆ بڕۆ بۆ خاریج وەرە بەخوا بێ حەفلەیەکی بۆ بکەم لە سلێمانی تا باوە گیان کەی ئەوە موشکیلەیە بەقوربانە بم دوای ئەوم بەیانی وەجبەکەم ئەڕوا ئەگەر نەڕۆم فلیمم ئەسووتێ بەخوا فلیمم ئەسووتێ. باشە ئەم کوڕەی من هیچ قسە وەرناگرێ ئەو کوڕ ڕادیۆ وایە بۆ خاتری خوا و بێ خاتری پێغەمبەر تۆ چۆن دڵت ئەم شارە بەجێهێڵی ئەم شارە خۆشە بۆ خاتری خوا بۆ خاتری پێغەمە حەیامان بۆ بی کاکە تۆ بۆ چێبی بە خزمەکاری وڵاتی بێگانە ئەی بۆ لێرە خزمەکاری ناکەی کەوایە تۆ قسەی زامەکە من ئێستا ئەچم ناسکە بۆ نییە دەزە قاچمە دەزە قاچمە دەزە قاچمە دەسم لە مردوو تۆ لە ئەختەر ناترسی ئەختەری دراوسێمە ئەچم ناسکەتان بۆ یەنم بۆی براکانی سبەینێ فوتڵەکم تێ نەکرد بەسەر قسەم خۆتی لەگەڵا کردووە باوە. قسە لەگەڵ نەکردووە و ئەوە پێشێ بڵێ مردووم لێ و چاوی پیسە ئێستا دەبڕۆ من و دەهەستە کارەباکە کوژم ئێستا چم لای پۆلیسەکەی دراوسێمان شکاتی دیەکەم ئەرم لە هەنیا ڕا بۆ کارەبا دەهەستم بڕۆ درەنگە. ئەرێ ئەمە بۆ ئەمە نەلووسە ماڵێ بە قوڕنە ژیرێ ئەمە نەزمە ئەه بڕا وەڵی خوا ئاگای لێ قسەی تیا کردووە تازەم نەگەڕێمەوە. وەرە وەرە پێ بڕم جارێ بڕۆ سەیری کە بڕۆ بڕۆ بورجی مراقەبە و چاوپی سەیر کە بزانە گەر لەوێ نەڕۆیت بە قورعان ئەوی گێڕمەوە بە پێغەمبەر دە بڕۆ بەخوا ڕازەکە دە بڕۆ ئەوە ئاگای دە لێ بڕۆ بێ لەناو تەیارەکەشا دە بێ بڕۆ خەمە خەمە دابێ لە کۆڵان نا دەستم ماچ بکە دەستم ماچ بکە حاشا کوڕم نیت تۆ کوڕم نیت کوڕم نیت کوڕم نیت ئەی بێ حورمەت. عەدنان گیان زۆری بەس ساقە بەم بەیانیە زۆ بۆ کوێت؟ بۆ کوێچم ئەچم بۆ حەمام دوایش لەوێشم بۆ قەیماغەکەی کاک برایم. ئەو کڵاوە جوانە و لە کوێ بوو ماشەڵا لێ بێ وەڵا هەر لە خۆیە. تخوا. ئەرە وەڵا وەی کە جوانی. جوانە. ئادێ و جانتایم پیشان بە بزانم چی تیایە. بۆ تۆ بۆ بزانی چی تیایە کاکە چی تیایە؟ دە تۆ ئەڕۆم عەدنان ئەچم گیان بۆ دە تۆ حەمام بێنە بێنە با ئەچم بۆ سەیری حەمام بکەم. با ئاوار نەیەم بە عەزابی تەقێنم. دە تۆ بێنە بزانم. جو بۆ بزانی. ئێ قەی بۆ چەکەم بزانم بزانی. چی تیایە. وەڵایی مادەم پینەوتم چی تیایە و جانتا ئیشەڵا گەڕێتەوە. دایکە کوێ تۆ نایبڕیتەوە ها نایبڕیتەوە داوای شەشتێکی کرد تۆ کەی باوک بووی قوربە هەمن چونە سێ وەرەقەم بۆ داناوە هەر کە گەیشتە یۆنان بە شەق لێرە لە بنیەسەن بە شەق هیچ باوکێکەوە ناکا کوڕتەوە لاکرد ڕۆی کوڕە تەوەلا بووە چییە؟ گلە هاتیتەوە هاتمەوە بەڵێ لەیزەرەکە لە گەڕەک دانیشت و چۆن ناگەڕێمەوانێ بەجێیان هێشتم ئەی بەجێیان هێشتم ئەمەنە ئاو کرد بە دوامە ئەمەنە ئاو کرد بە دوامە نا کوڕم مەسەلە ئەوە نییە مەسەلە چای پیس سلام علیکم. نا علیکم السلام. من نەموو ئیشەڵا یەیتەوە ئەمشەو گوێم لە مشتومڕتان بووە چوو بۆ خاریج. ئیتر تۆ دادە تۆ گوێ بگرە تۆ بۆ خاتری خوا بۆ نایەی خانوەکەم بە بەلاش سبەی لەسەر وەڵا خۆ مەمنونیشم. دەی زەرخان ئەرێ باشە تۆ ئەڵێم بۆ نایەی لە ماڵی ئێمە دانیشیت و نان بخۆیت و لێرە بخەویت و جومعە و خەمیس بگەڕێیتەوە بۆ ماڵی خۆتان. ئەختەر خان بۆ خاتری خوا بۆ خاتری بێگومە زۆر عەیبە هەموو ئەم گەڕەکە لەدەست تۆ قسەیەکەن ئەوەی کە بە تۆ ئەڵێن لای من ئەیڵێن بەسە دانیشە ئەمنە لەو فڵان کەس وا شووی کرد وابوو کوڕەکەی پیاوە خۆی پیاوێکی خراپە عەرەق خۆرە ئەمەیەکا ئەوەیەکا وتم تۆی لا بەچێ باوکە. تۆ قەت چێ بەسەر دەوازان لێ بێنە لە من وت ئەمەنە وتن سەعاتێ باشە و سوور و سویت و هەتا وام لێ هات تووشی کێشەی نەخۆشی بوو دەبڕن وازمان لێ بێنە تۆزە عاقڵ و موحتەرەم بە ئیحتیرامی خۆر ڕاگرە بزانە کەس هەیە وەکو تۆ کەس نییە مراقەبەی هەموو کەسێک دەبڕۆ بابە گیان دەبڕۆ دەی. دەبڕۆ حەیا دەچێ دەبڕۆ بەشکەم ئیشەڵا واز بێنن لەم تاقیب و تاقیبکاریە. شاینە قسانەوە چی بوو؟ ئەگ دەستان شکێ یاخوا.